Ermen Merivan Umara. Mavay Çuarmanga'da sim kırdı ve yeri kickboxing. Vazın pancağı çuar kilo. Eo Rojana çan kacberlere temrin eken. Rojana ile saat 9 ta oku yanza temrin yıkom en eken. La toku yeri zani ki kickboxing ki hiç asla gekeye rubaru tam beto boy ikil lesertan kuruz becgele temrin. Bedah asla یار متی ندانی اما بورش ته لروی مادیو به تایبت لکاتی پالانه ته کنه چندین جار پالانه تیره خرا آدم اتوانه بوی کشه مادیو بش داری کنه و کاری نکن مانا للاین یعنی در بندی خم زور باش اوا اگر هاو کاری تام بکری اتوانن لعاست ته کابن لبطول کنه نتیجه بین نوا خوطان یلاب کن بخوش حالی و یاری زنی زور باش منه یا دلنیم پالانه تی بین نوا و شنازه که شنی نو بود در بندی خان دست خوش بود دعوا کاری چیه ل مدربه که ل نادی در بندی خان ولا ورزش و لعوانی در بندی خان دعوا لعنی در بندی خانه کم کاملا پدرستی مهنه بتای بد بیم افر بنا قاع کمان پیست من با آوش تانه که با من دبین بکره و رایانه را که خوش من ماما صاحب ابراهیم رایانه را که زور زور باشه با من و به هیچ سرکوت نیست زیادتر چون که هاو کاری که زور باش ایمه با سرمون را حتی که اولی لگل یمی سپاس بۆیە و سلاو لێوش پێ خۆشحاڵم بە بەسەرکردنەوەمان ئێمە وەکو هۆڵی کۆنفۆی یانەی وەرزشی دەربەنی خان لە 2008 بەرەولاوە زووتریش دەستمان کردووە بە میارییە وەکو خودی خۆم لە 2012 دەستم کردووە بە میارییە و چەندها پاڵەوانێتیم هەیە و ئاستێکی بەرزمان پێشکەش کردووە ئێستاش کۆمەڵە یاریزانمان هەیە هەم لە کوڕان هەم لە کچان یاریزانی زۆر باشمان هەبووە
زیاد لە دووسێ پاڵەوانێتی خۆ ویستمانە خۆمان ئامادەکەین وێ و حاضر بووین، بەڵام بەهۆی کێشەی دارایی و هاوکاری نەکردنی باشی یانەی وەرچی دەربەنی خان نەماتوانیوە بەشداری ئەو پاڵەوانێتیانە بکەین لە تازەترین پاڵەوانێتیش کە لە وڵاتی پۆڵندا بەڕێوەچووە. یاریزانێکمان هەبوو بە ناوی کاڵێ عارف ویستێدی بەشداریکە، بەڵام بەهۆی پشتگیری نەکردن و هاوکاری نەکردنی لەلایەن یانەی وەرچی دەربەنی خان و سپانسەر نەکردنیوە نەیتوانێ بگێت بۆ خۆنەی و بەشداریکە لە وڵاتێکی وە. چۆن ئێوە ئەم دەستنیشانەکرێن بۆم پاڵاوانێتانەیە بتوڵەتان هەیە؟ من یاریزان کاتێککە ئەچێتە قاعێکەوە تەمرینەکات پێشەکەوێت ڕایەنەرەکەی بردەوردە ئاستەکانی بینی خاتە پاڵەوانێتەکان و بۆی دەرکەوێت. زیاتر بەتایبەتی بۆ کچان کە ئەم یاریە تازەیە بۆ ئافرەتان لە وڵاتێکی وەکو خۆمانە، پێشکەوتنێکی وای تێنیە بەشی ئافرەتان، بۆیە هەر ئافرەتێک یان هەر کچەکە بێوێ بەشداریکە ڕاستەوخۆ دەرەکەوێت لە یاریەکانە، ڕاستەوخۆ بانگێش دەکرێت، سپۆنسەری وەکرێ لەلایەن کەسانە. بەڵام بەداخەوە ئێمە ئەو سپۆنسەرە و ئەو هاوکارە کە پێمان خۆشە لەلایەن یانەوە بۆمان بکرێ بۆ ئێمە دەستخۆشیان لێگەین، ئەوان هیچ هاوکارێک ئێمەیان نەکردووە. تۆ ئەگەر بۆ نمونە کۆمپانیاک بێ سپۆنسەر بکە، بڕوا بە یاریزانەکە هەیە لە ناو یاریەکانە لە بتوڵەکانە کە ئەڵێ بانگێش کراوە ئەوەندە مێنێتەوە ناوبانگی کۆمپانیاکە دەربخات. ئێمە کاتێک داوا لە کەسایەتیەک یان یانەیان کۆمپانیایەکەگەین کە بۆ سپۆنسەرکردنی یاریزانەکانمان، بێگومان هەتا یاریزانەکانمان نەگێتە ئاستێکە پێگەشت و بێیان لێڕانە بینین، ئێمەش داوای بەیشی وێداوای سپۆنسەریان داوای هاوکاری ناکەین. ئەوەنەی خۆمان لە توانامانە هەبێ تا وەکو ئاست و توانای خۆی هاوکاریەگەین، بەڵام کە بگێتە ئاستێکی بۆ نمونە پێگەشتویان یاریزانێکی زۆر باش، پێویستمان بە سپۆنسەری یان هەر کەسایەتیەکە هاوکاری ما بکە. یاریکی بۆکسین لە شاری دەربەنی خان پێشوازیکردنی چۆنە؟ خەڵک حەزیان لێیەتی بەشداریەکەن لە میارییان؟ بەگشتی خەڵک بەشداریەکا، بەڵام بە ڕێژەیەکی باش زۆر نییە، بەڵام ڕێژەی مناڵان گەنجان هەتا بەتەمەنەکانیش بەشداری تیاکەن. دەست خۆش بێ، ئێمە شتێکمان نەماوە، ئەگەر تۆ شتێکی زیادە هەیە بۆ ئێمە لەبارەی یاریەکەەوە بێڵێ بیناسێنی بە خەڵکی. بەڵێ، یاریکی بۆکسین یاریەکی زۆر خۆشەوە بوو، هەموو یاریەکانی تر لە یانەی وەرچی دەربەنی خان و لە یانەکانی تر بڵێ ناوبانگ و پێگەی خۆی هەیە. ئێمە داوا لە یانەکەین کە هاوکاریمان کە ئێمە لەسەر مەسروفاتی خۆمان هەموو هاوکاریەک یاریزانەکەین و هەموو پێداویستەکانی خۆمانمان دەستەبەر کردووە. هیواداری یانە هاوکاریماکە بۆ ئێمەش ناوی یانەکەمان بەرز ڕابگرین. سپاس بۆ. کاڵێ عارف ئەحمەد، یاریزانێکی بۆکسین وەزنی 70. بەڵێ کاڵێ خان، تۆم سەرپەرشتیارەکەی ئامۆدەڕیبەکە ئەڵێ کاڵێ ئاستێکی باشی هەیە، تۆ متوانە بەخۆ هەیە بەشداری و بتوڵانە بکەی کە ئەو بۆ ئێمەی باس کرد؟ بەڵێ، سەرەتا بەر ئەوەی کە من پێشتر ئاستێکی باشم پێشکەش کردووە لە ناو هەموو یاریزانەکانە و دوای ئەوەش کە ئەو هەموو هەمکوڕێمان بینی لەلایەن نادی دەربەنی خانەوە ئێمە هەر هەوڵماندا و وازمان نێناوە و هەر لە ڕاهێنانەکانیشمان بەردەوامی. زۆر باشە. تۆ چەندێکە خەریکی یاریت؟ بەڵێ سەرەتا من ئێستا ئەمە یەکەم یاری منە کە دەستم پێکردووە. سەرەتا 3 ساڵ یاریزانی بابێ کچانی دەربەنی خان بووم و ساڵ و نێکیش یاریزانی ئاسن بوو و ئێستاش ماوەی 3 ماوە دەستم کردووە بە یاریکی بۆکسین. لە هیچ بتوڵەیەکا بەشداری کردووە لە هەرێمی کوردستان یان لە دەربەنی خان؟ ئێمە 3 بتوڵە هەبوو کە نەمانتوانی بەشداریتیا بکەین. هەر 3 بتوڵەکەش هەوڵ و مانبوونێکی زۆرمان بۆ داوە و تەمرینێکی زۆرمان کردووە، بەڵام بۆ هۆی کەم تەرخەمی یانەی دەربەنیەوە بۆ هاوکاری نەکردنمان ئێمەش نەمانتوانیە بکەین بەو پاڵەوانێتیانە و ناوبانگ بەدەست بێت. تۆ ئەزانی نادی دەربەنی خان کۆمەڵێک تیپی جیاجیای هەیە، هەموو لە ئیمتیازە هیچ داراییکیشی نییە، ئەمە کەم تەرخەمیە یان توانایان نییە توانێت
دارایی ما کم درخمیه برامبر به ما گنگینه دان به یاد یک یعنی تو وا هست که گرنگی به بشکانی تر دا به وینا ده بله بگو ما ته داوای چی اند یکی بو له مو دو گرنگی تا فت والا هر سپانسری کردنه و سرت علم دوره پولند اشا بوای من بوای اوای که سپانسر کم درنگش نمتوانم رو ما پولند او است کی باش پیشش کو سرت علم لبر وای هلم نالی و دسم کردو به اله 8 یعنی ده سالی و یاریم کردو خونی اون بابا به حالوان با دربنی خان یعنی ناوی دربنی خان دربنی خان شاو و انا بیا که لولاتانی درو هي او تمام